یاریەکانی خولی تۆپی دەست یانەکانی کوردستان کۆمەڵی سلێمانی بەردەوامی هەیە و لە یەکێک لە بەهێزترین یاریەکانیشدا یانەی سلێمانی تووشی یەکەم شکست هاتەوە لەسەر دەستی یانەی ڕزگاری. کێبڕکێکانی خولی تۆپی دەستی یانەکانی کوردستان کۆمەڵەی سلێمانی بەردەوامی هەیە و لە بەهێزترین یاری ئەم کۆمەڵەیەشدا یانەی ڕزگاری یەکەم دۆڕاندنی تووشی یانەی سلێمانی کرد بە ئامادەبوونی سەرۆک و ئەندامانی یەکێتی تۆپی دەستی کوردستان و هاندەرێکی زۆر کە ماوەیەکی زۆرە لە هۆڵەکان ئەو ڕێژە زۆرەی هاندەرانی بەخۆیەوە نەبینیوە، هەردوو یانە ڕووبەڕووی یەکبوونەوە. گێمی یەکەم یاریزانانی هەردوو یانە گۆڵ بە گۆڵ وەڵامی یەکتریان دەدایەوە، بە جۆرێک هەر یانەیەک بواری بەوەی تر نەدەدا کە پێشبکەوێت و بە سیانزە گۆڵیش بۆ هەردوولا ئەو گێمە کۆتایی هات. گێمی دووەم بە هەمان سینارۆ بە هاندانی هاندەران دەستی پێکردەوە و یاریزانانیش بە گڕوتینێکی بەهێزترەوە ڕکابەریان دەکرد و بە گۆڵە سرنج ڕاکێشەکانیان جۆش و خرۆشیان دابوو بە یارییەکە، بەڵام لە کۆتاییدا یانەی ڕزگاری بە جیاوازی گۆڵێک و بە 28 گۆڵ بەرامبەر بە 27 گۆڵ یارییەکەی بردەوە و یەکەم دۆڕاندنیشی تووشی یانەی سلێمانی کرد. بەڕاستی ئەمەوێ یەکەم جار پیرۆزبایی لە فرقەکە بکەم، دەستخۆشی لە ستافی نادی ڕزگاری بکەم. بەڕاستی ئەمڕۆ یارییە کراوە، ئەگەر بشدۆڕامە بە نەتیجەی دۆڕاو من وەکو فەوز وابوو لە دەرەوە، چونکە دوو قات فرقەکەم حەقی ساحەیان ناوە. بەڕاستی ئەم فرقەیە ئاوا بمێنێتەوە، بەشداری دەورەی موتاسی عێراقیش ئەکەین و هیوادارم نادیش بتوانێ پشتی ئەم فرقەیە بگرێ وەکو نادیەکانی کە پشتی ئەم فرقە باشە بەرنەیات. بەڕاستی فیرقەیە بەڕاستی شایانی هەموو شتێکیشن زۆر دڵسۆزیشن بەڵام ئیشەڵا بۆ نایابی کوردستان ئەم جارە لەوانەیە یاریزانی باشتر بێنین. سەرەتا بەخێر بێن یاریەکە ئەمڕۆ یاریی بەهێز بوو بەجدی بەڵام ئێمە بە ئەنجامیش و بە یاریش لە خۆمان ڕازی نەبووین لەبەرەوە مستەوای ئێمە نییە ئێمە ئەبوایە مستەوامان زۆر باشتر بوایە بەڵام چەند خەڵەتێکی ئەتوانم بڵێم شخصی و جەماعیشمان هەبوو یعنی هەنێک کات بە جەماعی یاریەکانمان بە غەڵەتە کرد ئەو ئەوانی کەم دەڕی پێوتین جێبەجێمان ناکرد هەنێک کاتیش بە فەردی ئەریکەر هەنێ مەسولیاتە خاتە سەرشانی خۆی بە غەڵەت دەشکێتەوە بەسەر خۆیان لەم قۆناغا نا دوو یاری قورسمان کردووە هیچ چاوەڕێوەمان ناکرد بەڵام ئیتر ئەوەش ئیشی مدەڕی بوو دەستەی کارگێڕییە کە بە تیپەکە بچنەوە و غەڵەتەکانی تیپەکە بزانن چییە. بڕیارە دوای تەواوبوونی یارییەکانی ئەم کۆمەڵەیە، هەژیانە لە هەردوو کۆمەڵەی سلێمانی و هەولێر بۆ خولی نایابی کوردستان دەمێننەوە و حەویانەش دادەبەزێت بۆ ریزی یانە پلەیەکەکان. ئەردەڵان محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.